سڵاوتان لێبێ هاوڕێ جوانەکانم چۆنن بەهیوام کە زۆر باش بن ئەمڕۆژ هاتووین بەرنامەی گەشت و زانیاری تۆمارکەین بەڵام گەشتێکی زۆر جیاوازە بێ لە بەرەوەی لەگەڵ مناڵەکان هاتووین بە تەلسکۆپ سێری ئەستێرە بکەین ئەجا لەگەڵ مابن بزانن کە چۆن سێری ئەستێراکەین و ئەستێرە چ ڕەنگە و چەند ئەستێرە هەیە و هەروە سوودی تەلسکۆبیش چیە لەگەڵ مابن بۆی کە گەشتێکی زۆر جیاوازکەین با دەست پێ بکەین. هاوڕێ جوانەکانم جا مناڵەکانیش ئێستا بە تەلسکۆپ سێری مانگەکەن بەڵام ئەیان بینم دەم چاویان کە سێرەکەن هەمویان زۆر دڵیان خۆشە بێن جا با باسی کەین لەگەڵ مامۆستایەک بۆ ئەوی کە کۆمەڵێک زانیاری زۆر باشمان باتێ لەگەڵ مانابن با دەستکەین بە گەشتەکەمان سڵاو لێ بە مامۆستا زۆر سپاس دەکەین خۆ بناسێنی من داستان خالیدم ئەندامی فەرمی ڕێکخراوی IOP Institute of Physics لە بەریتانیا و مامۆستام لە هەردوو زانکۆی سلێمانی و زانکۆی ئەمریکی زۆر باشە خۆشحاڵی مامۆستا گیان پێمان خۆشە باسێکی ئەمڕۆمان بۆ بکەیت چۆن بوو ئەمڕۆتان دیاری کرد بۆ ئەوەی کە سێری مانگ بکەن ڕاستەکە ئێمە پرۆژەیەک بوو پێشکەشی گروپی IOP مان کرد لە وڵاتی بەریتانیا ئامانجی چالاکیەکەمانەوە بوو کە مناڵانی شارەکە ئاشناکەین بە هەسارەکان بە مانگ بە ئەستێرە ناسی ئەمانەوێ ئاشنا بن بەوەی کە لە ئاسمانە چی هەیە تا لە داهاتووە بتوانین ئەندامێکی زانای کۆمەڵگەمانە لێ دەرچێت. زۆر باشە خۆشحاڵم کە گرنگیتان یاوە بۆی کە مناڵەکان بزانن کە ئەستێرە چییە و مانگ چییە و ئەدی وەرە تۆ بۆلام پێم بڵێ تۆ سێرت کرد بە تەلسکۆپ مانگ سێری مانگت کرد ئەی چۆن بوو کاتێک لە پێشەوە بینیت؟ ئەونە خۆش بوو ئەونە خۆش بوو بەڕاستە زۆر جوانە من کە ئاوا سێریەکەم زۆر جوانە جا لە نزیکەوە بیبینی زۆر جوانتریش ئەی ئەمە چیە بەیەخەتەوە ئەمە کەمە ئەوەی ئەو ئەو کوڕە دوای عەلیویە ئەو یایمە ئەو یایمە سوپرازەکە یایمە ئا بەڕاستە دیاریشی وەرگرتووە دایشم وەرگرتووە هەر بژیت زۆر باشە ئەدی وەرە ئێرەوە با بتبینین مامسایان بینم ئەم ئەمەشیان بە یەخەوەیە وەکو ئەوەی کە بڵێ سێری مانگیان کردووە چۆنی ناو چییە؟ یارە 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 تۆ بە تەلسکۆپ سێری مانگت کرد؟ بەڵێ ئەی بینیت؟ جوان بوو؟ زۆر جوان چ ڕەنگ بوو؟ ڕەنگی سپی و شین بوو سپی و شین هەر بژی ئەی پیان وتی بۆچی ئەو دوو ڕەنگەیە؟ کاتێک سە پرسیار لە مامۆستاکەین تۆش گوێ بگرە باشە؟ مامۆستا ئەم وتی مانگ ڕەنگی سپی و شین بووە بەڵێ. بۆچی ئەو دوو ڕەنگەن؟ ڕاستەکەی لە ئەسڵا خۆی مانگ تیشکی خۆرمان بۆ گەڕێنێتەوە یعنی تیشکی خودی خۆر لە مانگەیە وەکو ئاوێنێک بۆمان ئەگەڕێتەوە بۆیە بە سپی ئەیبینین بە ڕۆژ کە بە تایبەتی ئاسمان شین دەرەکەوێت ئەو ڕەنگە سپیە کاڵتر دەرەکەوێت بەس لە بە حکومەوەی کە background ەکەی شینە یان کەم کەمترێک دەرەکەوێت لە شەوا کە ئاسمان تاریکە ئەو ڕەنگە سپیە جوانتر دەرەکەوێت بۆیە یعنی وردەکاری مانگ جوانتر دەرێک دەکەوێت بە شەوا. زۆر باشە باشە من پرسیارم لا دروست بوو کە ئەستێرە چ ڕەنگە؟ ئەستێرە کێشەکەی لەوەیە ڕەنگی جیاوازی هەیە ئێمە بە تایبەتی بە تەنها ڕەنگی سپی و شین نەیبینین بەڵام لە ئەسڵا بەپێی ئەو پلەی گەرمیە کە هەیەتی ئەگۆڕێت هەمانە ڕەنگی سوورە بەڵام ئێمە زۆر هەستی پێ ناکەین زەردمان هەیە شینمان هەیە بەعام ڕەنگەکەی هەتا بەرەو شین و سپی بڕوا یعنی پلەی گەرمیەکەی زۆرترێکە و ڕەنگەکەی هەتا بەرەو سوور و زەرد بڕوا یعنی پلەی گەرمیەکەی کەمترێکە کەمترێکە ڕاستە زۆر باشە کاتە پێم خۆشە ئیستا پرسیار لەمان کەم بزانم ناوتان چییە؟ لە نوێ ئەدی وەرنە لامەوە با دەرکەون ناو چییە؟ لە نوێ لە نوێ لە نوێ چەند ساڵی؟ شەش شەش لە نوێ تۆ بە تەلسکۆپ سەیری مانگت کرد؟ بەڵێ ئەی ئەستێرەت بینی؟ نەمبینی ئەستێرەو نەبینی؟ ئەزانی ئەستێرە چ ڕەنگە؟ ئەستێرە سوور و شین و زەردە بەڵام ئێمە بە سپی ئەیبینین تۆ زانیت؟ بەڵێ باشە پێم بڵێ تۆ حەزت لە ئەستێرەیە؟ بەڵێ بە شەوان ئەستێرە ئەژمێریت؟ هەنە کاتێ ژمێرم تا ئیستا چەند ئەستێرەت ژماردووە؟ تا ئێستا وا بزانم دوان. دوان؟ هەر بژیت زۆر باشە با بڕۆم بزانم ئەمە ناوی چییە؟ میر. میر؟ میر لە پۆلی چەنی؟ دوو. دوو؟ باشە باشە میر پێم بڵێ تۆش بە تەلسکۆپ وەکو ئەم هاوڕێیانەم سێری مانگت کرد؟ ئا. ئەی ئەستێرەت بینی؟ نا. ئەستێرەت نەبینی؟ تۆزی بیەنە بم لاوە لەوانەیە ئەستێرەش ببینی. باشە تۆ چ زانی مانگ چ ڕەنگە؟ سپی پێم بڵێ تۆ یەکەم جارتە کە سێری مانگت کرد لە نزیکەوە؟ نا پێشتر بینیوتە؟ چۆن؟ لە ماڵی خۆمان لە ماڵی خۆتان بە نزیکی بینیوتە؟ مانگی تەواوەتی بینیوە ئەم هاوڕێیەمان هەر بژیت ئەی ئێستا ئەگەر بمەوێ سێری مانکەم ئەی بینم ئەدی لە کوێیە پیشانم بە ئەوەتانێ هەر بژی زۆر باشە کاتە با لە زانیاریەکانمان بەردەوام بین لەگەڵ مامۆستایە. مامۆستا ئەیان بینم مناڵەکان زۆر دڵیان خۆشە بە ئەمڕۆ و بە زانیاری کوڵیشیان نامێت دەست خۆش زۆر جوانە زۆر سپاس زۆر دڵخۆشم کە ئاوا ئەیان بینن بەو شێوازە دڵی مناڵەکان خۆشەکەن. پێم خۆشە ئامانجی ئێوەش بۆ مناڵەکانم پێم بڵیت کە لەم ڕۆژەیا چی بووە؟ بەڕاستی ئامانجی سەرەکی ئێمە ئاشناکردنی مناڵانە بە زانست بەشێکی شەرت نییە یعنی ئەوەی کە ئێستا ئەیبینین تەنیا بابەتی ئەستێرەناسیە لە ڕێگەی تەلەسکۆپەکانمانەوە بەڵام دیاریەکانمان دیاری زانستین پەیوەندی بە وزەی خۆرەوە هەیە وزەی باوە هەیە بە بوارەکانی بایۆلۆجی و کیمیاوە هەیە یانی ئامانجی سەرەکیمان لەم چالاکیە ئاشناکردنی مناڵانە بە زانست و خوێندن بەس بریتە نییە لە بواری پزیشکی و ئەندازیاری زۆر بواری تر هەیە ینی ئەگونجێت کە هەر کەس و هەر مناڵە و لە داهاتوە شوێنی خۆی بدۆزێتەوە. زۆر ڕاستە باشە بۆ مناڵەکانی تر کە ئێستا ئەمان بینن پێم خۆشە باسێکی تەلسکۆبیان بۆ بکەین لەوانەیە نەزانن تەلسکۆب چییە با لە نزیکەوە بڕۆین لەسەر ئەمەش بێت باسێکمان بۆ بکەیت. so تەلەسکۆب دوو جۆری تایبەتی هەیە یەکێکیان پێوترێت reflector کە تیشکی مانگ خۆی ئەهێنێت بەر ئاوێنەیەک دەکەوێت ئاوێنەکە تیشکەکە گەڕێنێتەوە لێرەوە لەم ڕوانگەوە ئەیبینین و refractor یشی هەیە کە تۆزێ ئاڵۆزترێکە بەڵام گرنگەوەیە ئێمە ئەمەیان بەکارێنین ڕووناکی مانگەکە ئێنێت ئەتوانێت تەحویلی کا بۆ چاومان گرنگترین بەشی ئەوەیە کە ئەم بەشەی پەیوەندی بە چاوێک کە لە تەلسکۆپەکەی ئەو شتێک کە ئەمانەوە سەیریکەن حەزمەکەی زیا گەورە ئەک بەداخەوە حەزمانە کرد زۆر لە هەسارەکان پیشان بە ئیمشەو بەڵام نەگونجا لەبەر کەش و هەوا؟ نەخێر لەم ساتەی گۆی زەویە کە بە دەوری خۆر ئاسوڵێتەوە هەسارەکان کەوتونەتە ئەو دیوی horizon ەوە ئێمە نەمانتوانی بەڵام لە ترسی کەش و هەواش ناچار بوون ئیمڕۆ جێبەجێکەین لەبەرەوە مەگەر بۆ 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 کاتێکی کاتێکی ئینشاءاللە باشە پێمان بڵێ جیاوازی ئەم تەلسکۆبە لەگەڵ تەلسکۆبەکانی تر چییە؟ ئیمڕۆ سێ جۆر تەلەسکۆپمان هەیە ئەمەیان motorized ە کە ئەگەر بتەوێت زانیارەکە خۆت تەسلیمی کۆنتترۆلەکەیەکەی خۆی بەدوایە ئەگەڕێ بۆ ئەو شوێنێک ئەتوێ بیبینیت تەلسکۆبێکی سادەمان هەیە کە هەر وەختی خۆی لەسەر هەمان دیزانێک کە گاللیۆ لە ساڵی 1970ەکانە دیزانی کردووە تەنها مانگی پێبینرێت و تەلەسکۆبی سێمان هەیە کە زۆر گەورەیە ئەوان زیاتر توانای کۆکردنەوەی ڕووناکی هەیە جگەل لە مانگ و لە هەسارەکان ئەتوانین حتا هەنێک لە گالاکسیا زۆر دوورەکانی پێ ببینین ئەگەر تەبان لە دەرەوەی شاری سلێمانی زۆر باشە باشە با من پرسیار کەم بزانم گرنگی مانگ و ئەستێرەکان و خۆریش چییە بۆ ئێمە بۆ هەسارەکەمان ڕاستەکەی خودی ئەوانە کە ئێستا بوونیان هەیە ئێمە بوونمان هەیە ئەگەر ئای هەر یەکێک لەوانە نەبێ هەڵبەتە زەوی لە ڕێڕەوی خۆی نامێنێت یەکێک لە بەتایبەتی یەکێک لە سوودەکانی مانگ کە هەیەی بۆ ئێمە جگە لە بابەتی وەختی خۆی لە مێژووەوە ڕێنیشان دەرۆمانە بۆ بەڵام بابەتی هەڵکشان و داکشانی بەحرەکان پەیوەندی بە جوڵەی مانگەوە هەیە. و بێجگە لەوەش مەسەلەن بەڕاستی هێزی ڕاکێشانی هەموو هەسارەکان و مانگە وای کردووە زەوی جێگیرە لە شوێنی خۆیت ئەگەر هەر یەکێک لەمانە نەبێت هەڵبەتە ئێستا لە حاڵەتێکی ترا بووین. ڕاستە زۆر ڕاستە کۆمەڵێک مناڵی زۆر جوانی لێ پێم خۆشە قسە لەگەڵ ئان کەم و دواتر یەمەوە بۆ لاو زانیاری زیاترمان بیتێ چۆنی تۆ باشم ناو چییە؟ هەژێن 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 لە پۆلی چەنی؟ دووی بە دووی با ئەمڕۆ دڵ خۆشە کە هاتووی بۆ ئەم چالاکیانی ئێرە کە لێرە بە تەلسکۆپ سێری مانگ و ئەستێرەکانەکەن باشە پێم بڵێ تۆ سێرت کرد بەڵێ هیچت بینی چیت بینی مانگ هەر بژیت کەواتە ئەمڕۆ کە هاتووی بە تەلسکۆپ سێرەکەیت ئەمەش وات لێ ئەکات کە لە زانستا باشتر بیت یاخود زیاتر حەزت لە سێرکردنی ئەستێرە و مانگ بێت و زیاتر حەزت لەوانەی زانستیش بێ وایە هەر بژیت زۆر باشە زۆر باشە ئادی تۆ ژۆرە بزانم تۆ هەستت چۆن بوو کاتێک سەیری مانگت کرد؟ وەڵایی زۆر خۆش بوو هەستم. هەستت زۆر خۆش بوو؟ بەڵێ. هەر بژی. باشە زانیاریان پێدای لەگەڵ سێرکردنی مانگا؟ بەڵێ. زانیاری چیان پێ ئادی تۆزێکم بۆ باس کە. پێیان وتی کە مانگ چ ڕەنگە و سوودی چییە بۆ ئێمە و ئەگە مانگ نەبێ ڕووناکی سە زەوی نابێنێ لە شەوە. هەر بژیت زۆر باشە ئەی تۆ ئەزانی ڕووناکی مانگ لە چیەوە وەریەگرێت؟ لە لە خۆرەوە. هەر بژیت زۆر باشە چەنم پێخۆشە کە لێرە کۆمەڵێک زانیاری زۆر باشیان وەرگرتووە. ئەم هاوڕێ جوانانەشم بە تەلسکۆبەکە ئێستا سەیری مانگەکەن جا بزانم هەستیان چۆنە چۆنی؟ باشی ئەحواڵت باشە باشی؟ وەڵێ تۆ منە ناسی من ئێوە ناسمەوە منیش ئەو ناسمەوە من کێم؟ تۆ دادە تاری هەر بژیت تۆ لە گەشتێکا لەگەڵمان نابووی لەگەڵ زیتەڵەوا بوو بەڵێ ئەی تۆ باشم باشی ناو چییە؟ مفتاخن ناو چییە؟ نازانم نازانی ناو چییە؟ ناوی خۆتە بیر چۆ لە خۆشیە؟ تۆ زانی ناوی چییە؟ زارا زارا تۆ ناو زارا بوو زارا چیتە قوتابخانە؟ ئیسە لە پۆلیس چەنی؟ لە ڕەوزە لە ڕەوزەی؟ باشە زارا پێم بڵێ ئەمڕۆ هاتوون بزانم بۆچی هاتم خۆتان پێم بڵێ حەز هینا لەبەر سوودمەند بن لەوەی کە بە تەلسکۆپ سەیری مانگ بکەن وایە؟ باشە تۆ سەیرت کرد؟ بەڵێ. چیت بینی؟ مانگەکە لە پێشتر گەورەتر بوو. لە پێشتر گەورەتر بوو کە ئێستا ئاوا سەیرەکەین گەورەتر بوو وایە؟ بەڵێ. باشە پێم بڵێ بە یەک چاو سەیر کرد یان بە هەردوو چاو؟ بە یەک چاو. بۆچی بە یەک چاو؟ لەبەرئەوەی ئەگەر بە یەک چاو بیکەی باشتر ئەیبینی. لەبری ئەگەر چاکی کەو بەکار بێنی دوو شتە بینی لە عینەن کاتا بۆیە زۆر ئاگاو لە شتەکە نابێ. هەر بژیت زۆر باشە چەند زیرەکە ئەی تۆ؟ منیش مانەکەم جارێ نەبینی بە سێری ئەوم نەکردووە لەبەر سێرە نەکردووە باشە ئێستا بڕۆ سێری کە پێم بڵێرەوە چیت بینی باشە وەرە عادی سێری کە چاوی پێوە بنێ. چیت بینی؟ مانگ. مانگ؟ چۆنای بینیت؟ بە گەورەی. بە گەورەی؟ جوان بوو؟ زۆر. چ ڕەنگ بوو؟ سپی. سپی باشە پێم بڵێ من کە لە تەمەنی تۆیا بووم شەوان ئەستێرەکان مەژمارد تۆش ئەستێرە ئەژمێریت؟ بەڵێ. تا ئیستا چەند ئەستێرەت ژماردووە؟ سێ. سێ؟ بیکە بە 20 باشە؟ هەر بژی چۆنی؟ ناو چییە؟ نارێ. نارێ ئەم هاوڕێمان ناوی نارێ ئەی تۆ؟ نیما. نیما نیما سێری مانگت کرد؟ ئا. جوان بوو؟ بەڵێ. بەدڵە بوو؟ بەڵێ. هەر بژیت زۆر باشە کاتە ئێستا با بڕۆینەوە بۆ لای مامۆسا بۆ ئەوەی کە کۆمەڵێک زانیاری باشترمان باتێت لەگەڵمان بن. سڵاو لێبێ دووبارە بەخێر بن مەمنون ئێستا وەستان بۆ ئەوی کە دیاری بن بە مناڵەکان بەڵێ دیارەکانیش لە بابەتی تەلسکۆپەکان زانستین ڕاستەخۆ تەلسکۆپ نییە هەنێکی تیا باسی هەسارەکانە بەڵێ بەڵام هەنێکی تری تایە تایبەتە بە بە بواری ڕۆبۆتەوە بۆ نمونە مەسەلەن چۆنیەتی ئیشکردنی ڕۆبۆتێک بە وزەی خۆر یان بە وزەی با. هەمووی لە ڕووی زانستیەوە دیارەکانیان پێشکەشەکەن بۆ ئەوەی کە زانیاریان هەبێت لەسەر خۆر و هەسارەکان و کە بۆت باس کردین جا پێم خۆشە زانیاری زیاترمان بیتێ لەسەر خۆر بەڵێ باشە ئەگەر خۆر نەبوایە ئەمان توانی لە سەر ئەم هەسارەیە بژیاینایە؟ خۆر زۆر کێشەیە لەبەرئەوەی کە ئەم وزەی کە ئێستا هەیەتی تەواو گونجاوە بڕێک کەمتر بۆ ئێمە باش نییە بڕێ زۆرتر هەر باش نییە دوورتر و نزیکتر هەر کێشەیە بۆ ئێمە لەبەرەوە بەتایبە بڵێ ینی بە تایبەتی خۆر جێگەیەکی تایبەتی هەیە لە لایمان ڕاستە ئەگەر خۆر نەبووە لەوانەیە ئێمە هەمیشە سەرمامان بووە چونکە گەرمیمانەیاتێ لەگەڵیشیا ڕووناکیمان ئەیاتێ باشە گرنگی ئەستێرەکان چین؟ ئەستێرەکان لە ئەسڵا ڕاستەوخۆ هەیە ناڕاستەوخۆش هەیە ڕاستەوخۆ کە ئەوەیە کە جۆرێتی ڕیزبوونی ئەستێرەکان خودی خۆی بەندە بەهێزی کێشکردنەوە ئەوە بەشەکە لە پێکهێنانەوەی کە بوونمان هەیە. بواری دووەمی مەسەلەن هەر ئەوەیە کە وەختی خۆی لە کۆنا بۆ ڕێنمایی کراوە بە تایبەتی بۆ کەسانی کە لە شەوا سەفەرەکەن مەسەلەن ئەستێرەی باکوور هەیە دایمی خوازانیوانە لە ڕێگەی ئەستێری باکوور و چۆن چۆنی شوێنی خۆیان بدۆزنەوە لە سەر زەوی کە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر گەشتیان کردووە ئەستێرە شوێنی تایبەتیان هەیە جێگەیەکی تایبەتیان هەیە. باشە با من پرسیاری ئەوەت لێکەم من لە مناڵی و هەتا ئێستا سەیری سێ ئەستێرە ئەکەم کە بە دوای یەکان ئەو لە مناڵی و پرسیارە لەلام کە بۆچی ئەو سێ ئەستێرەیە نەجوڵاون یاخود شوێنەکەیان نەگۆڕاوە؟ ئەمەش بوار بابەتێکی ترە لە ڕاستیا ئەستێرەکان بە بەردەوامی ئەگۆڕێن بەڵام گۆڕانکاریەکان بۆ ئێمەی مرۆڤ کە تەمەنێکی بچکۆلەمان هەیە بەراورد بە گەردوون ڕاستەکەی هەستی پێ ناکەین ئەجوڵێن بەڵام خودی گەردوون خۆی بە هەموو ئەو ئەستێرانێک کە ئێمە ئەیبینین لە فراوانبوونایە فراوانبوونەکەش بە جۆرێکە کە زۆر خێرایە لەم ساتەیە بەڵام دووری نێوان ئەم سێ ئەستێرەی بەڕێزت باسەکەی هێندە زۆرە کە ئێمە لەسەر زەوی هەستی پێ ناکەین کە لە ڕاستیا لێک دوورەکەنەوە بەڵام لێک دوورەکەونەوە خودی مانگ خۆی ساڵانە لە زەوی دوورەکەوێتەوە بەڵام ئەوەیە دوورکەوتنەوەکەی تەنها سێ سانتیمەترێکە لە ساڵێکە یا مەسەلەن لەوانەیە لە دەوروبەری سێ سانتیمەترێکە هەستی پێ ناکەین بەڵام بەڕاستی مانگ لە زەوی دوورەکەوێتەوە هەستی پێ ناکەین. ڕاستە دەست خۆش بێ ئەی باشە پرسیاری ئەوت لێکەم هەنێک ئەستێرە هەیە کاتێک کە سێری ئاسمانەکەین لە پڕێکا ئەڵێی ئەڕۆن ئەوانە چین ئەستێران یاخود ئەستێرە نین؟ ئەوەی کە زۆر ئەگەر سەیری ئاسمان بکەین و زۆر بە خێرایی بەڵام خێرایەکەی ئەلزانی ینی چاو دەتوانێت دوای بکەوێ ئەمە ئەگونجێ لە زۆربەی کاتەکانە مانگە دەستکردەکان بن. بەڵام هەشمانە تەنمان هەیە کە ئەکشێت لە ئاسمانە وەکو ئاگرێک بەدوایە پێم وابێت ئەمانە چەند تەنێکی بچکۆلن ئێجگار بچکۆلن بەڵام کە لە خاڵێک و بۆ خاڵێکی ترێک گۆڕن بەشێکیان لەم لەم تەنێک هەیەە لیان نەفەوتێ وەکو شازێکی گڕی بینێ بە دوای خۆیان. باشە ئەم چالاکیە جوانەی کە ئێستا پێشکەشی مناڵەکان یەکەن لە قوتابخانەکان بە هەمان شێوە ئەگەڕێن بۆ ئەوەی کە مناڵانی قوتابخانەکانیش بە هەمان شێوە بەسەر بکەنەوە؟ پڕ بەدڵ حەزەکەین حەز ئەکەین کە سەنتەرێک بکەینەوە لە زانکۆ کە پەیوەست بێ هەم بە ڕاهێنانی مامۆستاکان بۆی کە زیاتر ڕاستەوخۆ مناڵەکان فێر بکەن نەک هەر بەوەی کە لەسەر بۆرد شت بنووسین و هەروەها حەزەکەین ئەمە وەکو یەکەم هەنگاو بێ بتوانین لەمەودوا ساڵانە چالاکیەک ئەنجام بین کە هەموو خوێندنگاکان بتوانن بن بەشدار بنتایە بە کاری خۆیان بێت یان ئێمە کارەکانی خۆمانیان بۆ بەرین بۆی زیاتر ئاشنای زانست بن. ڕاستە منیش بە هەمان شێوە ئامانجەکەم بۆ ئەوەی کە بەو شێوازە مناڵانی قوتابخانەکانی کەش بتوانن بەشداری بکەن و ساڵێکی تر ئەم کاتانە ببینین کە چالاکیەکە زۆر گەورەتر بووە بۆ ئەوی کە هانی مناڵەکان بین لەوانەی زانستا باشتر بن و زیاتر حەزیان لە قوتابخانەش بێت دەست خۆش بێ کە ئەمڕۆ کۆمەڵێک زانیاری زۆر باشیانە بە هیوای سەرکەوتن بۆ ئێوە و مەمنون. زۆر زۆر سپاستانەکەم سپاس بۆ ئامادەبوونتان سپاس بۆ خزمەتکردنی مناڵان. زۆر سپاس مەمنون زۆر سپاس ئێستا با بگەڕێمەوە بۆ لای مناڵەکان پرسیاریان لێکەم لەگەڵمان بن. چۆنی؟ باشم. ئەوە چی بوو یەکسەر ئامادە بووی هاتی بۆ لام ناو چییە؟ نالی. نالی لە پۆلی چەنی نالی؟ وەڵا لە دووم ئیمتیحانم کرد و دەرچووم بۆ سێ. ئیمتیحانیشت کرد؟ چۆن بووی لە تاقیکردنەوەکان؟ تاقیکردنەوەکان هەمووی باش بوون. هەمووی باش بووی؟ نمرەی باش بەدەستێنی؟ هەر بژی زۆر چاکە. لەوانەی زانستا چۆنی؟ لەوانەی زانستا باشم. ئەی ئەمڕۆ کاتێک هاتی سێری مانگت کرد و ئەستێرەکانیش پێت خۆش بوو؟ جوان بوون؟ بەڵێ. پێت خۆش بوو؟ بەڵێ پێم خۆش بوو. هەر بژیت. ئێستا ئەگەر مامۆستا لەوانەی زانستا بۆ باس کا ئەزانی باسی چییەکات بە وردی لێی تێ ئەگەیت ڕاستە؟ ڕاستە. هەر بژیت زۆر چاکە. با بزانین ئەم هاوڕێکەمان ناوی چییە؟ ناو چییە؟ وەرە پێشەوە. چۆنی؟ کەزێ. ناو چییە؟ کەزێ. کەزێ؟ کەزێ ئەوە چی خواردووە دەمت شین بووە؟ خوشکی تۆیە؟ بەڵێ. ئەوە چی خواردووە ئاوا دەمی شین بووە؟ وەڵا شتی خواردووە. شتی خواردووە؟ پەشمەکە خواردووە؟ عافێت بێ. باشە پێم بڵێ تۆ کاتێ شیرینیە خۆی دواتر دانتە شۆی؟ ئا. ئەبێ دانمان بشۆین وایە؟ باشە گەر دانمان نەشۆین چی لە دانمانە؟ دانمان کلۆرە بێ. کلۆرە بێ ئەزانی؟ کەواتە ئەبێ شەوانە دانتان بشۆن. پاشانیش دانمان شوێنێ. تۆ لەگەڵ خوشکەکەتا ئەمڕۆ پێکەوە هاتن بۆ ئەوەی کە سەیری مانگ کەن؟ بەڵێ. هەر بژی. ئەی باشە ئیستا زانی مانگ لە کوێیە؟ ئا. لە کوایە؟ ئەوەتا لێوە سەیری ئێماکە. هەر بژیت. با بڕۆم بۆ لای کۆمەڵێک مناڵی تر. چۆنی؟ باشە. ناوت چییە؟ یەسنا. یەسنا یەسنا ئەو چی ئەو جلە جوانانە لەبەر کردووە ئەمڕۆ؟ ئەوە ڕۆژ لە دایکبوونی پورزاکەمە ئیتر هاتوومە خوشکەکەم عینەن ئەرزیکە خوشکەکەم جلەکان جلەکانیان زۆ ئۆ هەمووتان جل و بەرگەکانتان زۆر جوانە پێم بڵێ ناوتان چییە؟ من ناوم لازیایە. ئیلیان. یەسنا. چۆنن؟ باشن؟ ئەمڕۆ هەمووتان پێکەوە هاتون بۆ ئەوەی کە سەیری مانگ بکەن لە نزیکەوە. بەڵێ. تۆ بینیت؟ بەڵێ. چیت بینی؟ مانگ. مانگ بینی ئەی تۆ؟ حەزەکەم سێری. تۆ ئێشتا سێری نەکردووە بە تەلسکۆپ؟ سێری کردووە؟ نەکردووە. باشە تۆ پێم بڵێ تۆ ئەزانی سوودی تەلسکۆپ چییە؟ خاوەن نازانم. باشە با من یارمەتیت بەم تەلسکۆبەکە وای کرد کە ئێمە چی ببینین لە پێشەوە؟ کەواتە سوودەکەی ئەوەیە کە ئەتوانین لە نزیکەوە مانگ و ئەستێرە ببینین ڕاستە؟ بەڵێ. هەر بژیت. تۆ ناو چییە؟ نوران. نوران نوران واتای چییە؟ واتا دوو ڕووناکی. واتە دوو ڕووناکی؟ باشە تۆ ئەمڕۆ ڕووناکی مانگت بینی لە نزیکەوە؟ بەڵێ. هەر بژیت. تۆ لە قوتابخانەی ڕاستە؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ پێنج. پێنج هەر بژی. باشە پێم بڵێ لەوانەی زانستا باسی مانگتان کردووە و گرنگیەکانی؟ بەڵێ. چیتان خوێنەوە؟ توانی تۆزێکم بۆ باس کەی ئەگەر بیرت مابێ؟ مانگ باسمان کردووە کە بە چەند شێوەیەکە. باشە بە چەند شێوەیەکە مەبەستت ئەوەیە کاتێک کە بە تەواوەتی دەرەکەوێت هەنێ جار بە نیوەی هەنێ جار بە کەمی وایە هەر بژیت ئەی ئەمڕۆ چۆنە وەڵا ئەمڕۆ تۆزێکی دیار نییە تۆزێکی دیار نییە وایە زۆر جوانیشە تۆ ئەزانی مانگ چ ڕەنگە مانگ تاریکە ڕووناکی نییە ڕووناکی نییە تاریکە هەر بژیت ئەی ڕووناکی لە چیەوە وەرەگرێت خۆر زۆر باشە هەستەکەم تۆ لە وانەی زانستا زۆر باش بی بەڵێ. حەزت لە وانەی زانستە؟ بەڵێ. زۆر چاکە ئەی ئەمە چیە بەیەخەتەوە؟ وەڵا ئەوانەی من. لێرە وەرت گرتووە؟ ئەی دیاریشت وەرگرتووە؟ بەڵێ. دیارەکە چییە؟ باسی ئا، باسی ئەوە ئەکات کە ئەم ئامێرە بە ڕووناکی خۆر ئیشەکات. بەڵێ. کەواتە کۆمەڵێک یاری هەیە کە ئێمە ئەتوانین لە ڕێگەی خۆرەوە سوودی لێ وەرگین وایە؟ باشە پێم بڵێ تۆ لە داهاتوە حەزەکی ببی بەچی؟ مامۆستای زانست. مامۆستای زانست لەبری کە زۆر باشی لە زانستە؟ زۆر چاکە هەمیشە سەرکەوتوبی باشە؟ چۆنی؟ باشم. ناوت چییە؟ نامە. نامە؟ چەند جوانە ناوەکەت باشە پێم بڵێ نامە ئەمڕۆ هاتووی چی بکەیت لێرە؟ سەری مانگ و ئەستێرە و شتەکان. یەکەم جارتە؟ بەڵێ. زۆر باشە باشە پێم بڵێ سێرت کرد یان جارە سێرت نەکردووە؟ جارە سێرم نەکرد. جارە سێرت نەکردووە باشە ئێستا با پێکەوە سێری کەین بزانین چییە بینی باشە؟ چاوی پێوە بنێ ئەبێت چاوێکت بنوقێنی لە خۆتە چێت چیت بینی مانگ مانگت چۆن بینی خڕ بوو خڕ بوو و لە نزیکیشەوە بوو بەڵێ جوان بوو بەڵێ ئەی هەستت بە چی کرد کاتێ بینی دڵت خۆش بوو بەڵێ. زۆر باشە منیش زۆر دڵخۆشم کە ئەتان بینم هاتون بۆ ئەوەی کە مانگ لە نزیکەوە ببینن با بزانم ئەم ناوی چییە تۆ ناو چییە؟ ناوین ناوین تۆ لە باخچەی باشە پێم بڵێ مانگت بینی تۆش سێرت نەکردووە جارێ؟ باشە ئێستا سێری بکە و بیبینە کە لە نزیکەوە سێریکە ئیستا ئاوا سێریەکەیت دوورە بەڵام کاتێک لە تەلس دوور نییە ئەتوانی بیگریت ئەدی مانگەکە بگرە بزانم ئەتوانی گرتت باشە ئێستا بە تەلسکۆپ ئەمە تەلسکۆبە ناوی تەلسکۆبە باشە ئەمە چیمان بۆ ئەکات وامان ئەومان بۆ ئەکات کە مانگمان بۆ نزیکە کاتەوە تۆش لە نزیکەوە ئێستا بیبینە باش با بیبینێت. چۆنی؟ باشم. ناو چییە؟ مەیلی. مەیلی مەیلیەوە چییە بەدەستەوە؟ هەدیەیە. دیاریشی وەرگرتووە؟ کاتە تۆ سەیری مانگت کرد. بەڵێ. باشە پێم بڵێ چیت بینی؟ خۆر یا مانگ؟ مانگ. باشە تۆ زانی مانگ ڕووناکی لە چیەوە وەرەگرێ؟ بەڵێ. لە چیەوە؟ لە خۆرەکەوە. هەر بژیت زیرەکی لە پۆلی چەنی؟ سێ. سێ. حەزت لە قوتابخانەیە؟ بەڵێ. حەزت لەوانی زانستە؟ بەڵێ. ئەی ئێستا وات لێ هاتووە کە زیاتر بە باشی گوێ بگری لە مامۆستای زانست چونکە ئێستا زیاتر تێئەگەی لە مانگ و ئەستێرە و خۆر؟ بەڵێ. زانیاری باشت وەرگر؟ بەڵێ. هەر بژیت سەرکەوتوو بی. چۆنی؟ باش. ناوت چییە؟ موبین. موبین. موبین لە پۆلی چەنی؟ سێ. سێ ئەمڕۆ هاتووی سەیری مانگ کەی لەگەڵ هاوڕێکانی ترتا؟ بەڵێ. تۆش بە هەمان شێوە وەکو ئەوان؟ بەڵێ. باشە پێم بڵێ سەیری ئەستێرە شکر؟ ئەستێرە نا بەس مانگمان سەیر کردووە. هاتووی سەیری مانگ کەی بەس مانگ. باشە تۆ ئەزانی ئەستێرە چ ڕەنگە؟ ئەستێرە سپییە. سپییە بەڵام ئەستێرە ئێمە بە سپی ئەیبینین بەڵام خۆی لە ڕاستیا سپی نییە سوور و شین و زەردە ئەگەر سوور بێ پلەی گەرمی نزمە ئەگەر شین بێ پلەی گەرمی مامناوەندە بەڵام ئەگەر زەرد بێ پلەی گەرمی زۆر بەرزە تۆ زانیت ئەوش زانیارێکی بچووکە بۆ تۆ هەر بژی. هاوڕێ جوانەکانم گەشت و زانیاری ئەم جارەمان کۆتایی پێهات بە کۆمەڵێک زانیاری زۆر باش چونکە لە نزیکەوە مانگمان بینی لەگەڵ مناڵەکان و زانیاریمان وەرگر لەسەر مانگ و ئەستێرە و خۆر و هەسارەکەمان جا هەر بۆیە بە هیوام کە ئێوەش سوودتان بینی بێ لەم گەشتەمان و تا گەشتێکی تر بەخواتان ئەسپێرم و خواتان لەگەڵ.